یو شارو او بریارانی که حکومتی عراق به تایبەتی سەرۆکوەزیران دەری کردووە تایبەت بەو شارە و چی لە پشت ئاڵۆزیەکانی ئەم شارەوە هەیە گفتوگۆکەم لەگەڵ ڕۆژنامە نووس بە ڕێز عوسمان باشقاڵی کاگ عوسمان سڵاوت لێبێ سوپاس بەو دەرفەتەی بێمەت بەخشی بەڕای بەڕێزی وەکو ڕۆژنامە نووسێ چۆن دەڕوانیت ئەم خۆپیشاندانانی کا چەند ڕۆژێکە شاری ناسرێ گرتۆتەوە بەڵێ سەرەتا سڵاو ڕێز بۆ ئێوە بۆ بینەران لە هەر شوێنێک بن ئەوەی کە لە ناسوریا ڕوودەدات و بەردەوامە تا ئەمڕۆ تۆزێک هێور بوویتەوە بەڵام لە بەیاننامەی ئەمڕۆی خۆپیشاندەران کە پێش بێمە ستۆدیۆ خاڵەکانم خیندەوە لە داواکاری پێکهاتووە تا ئێستا ئەو ناڕازیبوونە بەردەوامە خۆپیشاندەران نەگەیشتنە ئەو قەنەعەتە کە واس یان دەست لە خۆپیشاندان بێنن بە ئەو ئیجراعاتانەی کە حکومەتی کازمی ئەنجامی داوە ڕازی بن بەڵام پێم وایە ئەگەر پرسیارێک بکەین بۆ لە سەرانسەری عێراق لەو دو ساڵی ڕابردوو خۆپیشاندان هەبووە بەڵام لە ناسریە تا ئێستا هەر بەردەوام بووە بۆ نمونە لە مانگیەکیش خۆپیشاندان لە ناسریە دەستی پێکردەوە جارێکی دیکە حکوومەت هەوڵیدا بە هەر شێوەیەک بی کۆنتڕۆلی کرد ئێستا لە ڕۆژی دووشەمەی ڕابردوو تا ئێستا ئەم خۆپیشاندانە دەستی پێکردەوە و بەداخەوە نزیکی دە قوربانی لێکەوتەوە و ژمارەیەکی زۆر لە سەتان زیاتر خەڵکێک بریندار وایە لە هێزامنیەکان لە چاڵاکوانان لە خۆپیشاندەران ناسریە لە سەر جوگرافیای عێراق بۆ نمونە تایبەتمەندیەکی خۆی هەیە هەم لە سەر جوگرافی شارستانی عێراقی کۆن و هەم لە ڕووی کۆمەڵاتی و ڕۆشنبیریەوە خەڵکی ناسریە بۆ نمونە تا ڕادەیەکی هەندێک جیاوازیان هەیە ئەگەر بەوردی بچینە ناو بابەتەکە لەگەڵ لایەنەکانی تر هەمیشە لە سەردەمی ڕژێمی باسیش بە حکمی ئەوەی کە هەندێک خەڵکمان هەبوو برادەرمان هەبوو یان تێک هەڵاومان بوون لەگەلیان یان ئێستاش بە حکمی ئەوەی کە هەندێک برادری ڕۆژنامە نووسمان هەیە لەوێ باس لەوە دەکەن تا ڕادەیەک لە ناسریە تەلاحمێک یعنی ئینسیجامێک هەیە لەسەر یەک بە جوابن تا ڕادەیەکی یعنی هاوبەندیەکی باش لەناو خەڵکی پارێزگەکە عەشایرەکان ڕۆشنبیرەکان تا ڕادەیەکی و یەک دووان دەبەستێتەوە پێکەوە خاڵێکی تریش هەیە بۆ نمونە ئەگە ئاور لە مێژووی هاوچەرخی عێراق بدەینەوە هەمیشە ناسریە لەناو پرۆسی ڕۆشنبیری عێراق شوێنپێگەی هەبووە یعنی تا ڕادەیەکی نووسەری گەورە لە باسکی چەپڕەوان بگرە لەسەر لە سیەکانی سەدەی ڕابردوو تا ئێستا بۆ نمونە خەڵکێک هەبووە لەو پارێزگەیە کە خەڵکێک خاوەن فکر بووە خەڵکێک لە ئەنگری ئەلمانیەت بووە لە ئەنگری فکری چەپ بووە هەمیشە هەوڵی داوە وەکو بلێ تا ڕادەیەک بە مانایەکی دەتوانین بلێن خەڵکێکی زیاتر یاخی بووە لە دژی دەسەڵات لە دژی ئەو واقعی کە لە عێراق هەبووە ئێستاش ئەوەی لە ناسریە دەگوزرێتن پێم وایە ئەمە دەرهاوێشتەیەکی تا ڕادەیەکی هاوبەستێکی هەیە لەگەڵ مێژوو لەگەڵ ئەوەشدا خەڵکی ناسریە بۆ نمونە ئێستا زیاتر بە حکمی ئەوەی کە باسم کرد لە مەسلەی ئاستی ڕۆشنبیریش پێم وایە ئەمە بە تا ڕادەیەکی کاریگەری هەیە زیاتر هەست بەو گەندەلی و نەعەدالەتی دەکەن کە لە سنووری پارێزگەکان هەیە ڕاستە بن لە ماوەی ڕابردوو کازمی بریاریدا پارێزگاری دوورخستەوە پارێزگاکردی لە جێی دانا بەڵام ئێستا بۆ نمونە لە بەیاننامەی خۆپیشاندەران باس لەوە دەکەن ئەو پارێزگا نوێیەکە پارێزگایەکی عسکەری سەربازیە ئەمە ناتوانێت داواکاریان جێبەجێ بکاتن ئەوان دەیانەوێتن کەسێک ببێتە پارێزگای زیقار کە کەسێک بێتی کەسێکی مەدەنی بێت بە ڕەزامەندی خۆپیشاندەرانی گۆڕەپانی حەبوبی بێتن ئەوانە ئەوە داواکاری سەرەکی ئەوان داوا دەکەن کە عوسمان پێدوانیە کە ئەم داواکاریانەی خۆپیشاندەران وەک دەوترێ ڕەنگە هەندێ هێزی تایبەتی لە پشتەوە بێ بۆ پێی کە داواکاریەکانی خۆپیشاندەران کازمی هەوڵیدا کە جێبەجێی بکا بە تایبەتی بۆ نمونە پارێزگاری گۆڕی و هەموو پشتیوانیەکی خۆی بۆ پارێزگار دووپات کردەوە بڕیاریدا کە لە پرۆژە خزمەتگوزاریەکانی ئەو شارەدا زیاتر پشتیوانی بکا و هاوکاریان بکە بەڵام دەبینین خۆپیشاندەرەکان هەر بەردەوامە لە کاتێکە ئەمانەی کێکبوون لە داواکاریەکانی خۆپیشاندەران پێدوانیە چەند هێزێک ڕەنگە بۆ مەرامی تایبەتی تریان بۆ مەرامی جیاواز لە پشت ئەم خۆپیشاندانانەوە بن بەڵێ ببوورە زۆر دەنگت هەموو پرسیارەکە هەموو بەم نەگەیشت بەڵام لە کۆتایی پرسیارەکە ئەوەی کە تێگەیشتم ڕاستە دەسوەردانی دەرەکی هەیە بەڵام خاڵێکی زۆر زۆر کە پێم وایە زۆر کاریگەرە لەسەر بارودۆخەکە ململانی حیزبەکانە لەبەر هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی عێراق حزبە سیاسیەکان لە ناسریە تا ڕادەیەکی ململانێکی توندیان هەیە تا ڕادەیەکی هەوڵی ئەوە دەدرێتن هەر یەک بۆ نمونە
اگر حکومتیش حول بداتن یعنی دسته نزهاش حول بداتن کسی که گندال کسی که کمترخم لبرپرسی دزگاهی لبرپرسی فرمانگاهی محاسبه بکریت لپیچین ولی لگل بکریت ملام حزب کان همیشه وکو پروش وکو سیوانه لبن بالی خود دشیر نوا همیشه تراده کی والی هاتوا بپی لدوان او چالاکوانانی کباز دکن وکو گمه دامانی لهاتوا شطرانت لهاتوا حزب کان بوشی و تعامل لگل اداری خوجی پارزگاکا دکن که دبیته هوی اوی که هیچ کیشک چارسر نبید هیچ گندلک ندریت دادگاه هیچ گندلک محاسبه نکریتن اما ستاست راست اما هوکارک سرکیه که بونمون خلک رجا و سرجاده و بار دوخی نو پارزگاکش بمشیویه بلام اوی که تیبینی دکریت پی مایا کازمی طراده کی لو آستانیه بتوانی چارسری همو کیشکانی پارزگای ناصریه یا زیقار بکاتن وکو ناصریه که من مشهوره چونکه او پارسگی که دانه او کو جنابت آماده پیدا او پارسگاره استال آستی دواکاری خوب پیشاندرانیه و کو باسم که لبیانامه که امر باسی علاوه کرد که او پارسگا کسی که سربازیه هیچ شارزایی که لبواری مدنی لبواری کمالاتی نیه اما نیتی کازمی بدی دکاتن بوان که کازمی دیوتن چارسره که سربازی امنی بو بو دوخه که بدوسته و اوان باور راضی نین اوان دانویتن پارزگارک بیتن خلکی ناصریه بیتن بلان برازامندی او خلکه بیت که خوبیشاندره استال لگورپانی حبوبیه بله. او یک لداوکاری هر سرکی وانه لگل اوان تنها داوای گورینی پارزگار ناکن داوای گورینی بونمونه بریبری پولیس دکن زور سروکی فرمانگکانی دیکی دکن برپسانی حکومت دکن حتی جگرکانی بونمونه پارزگای رابردوش که تاراده کی وابزانم که غلط نمی‌ند سه چهار جگری هست. آویش دوای آویده کن که آوانش دستیان گلوا ول لگندلی دبی آوانش محاسبه بکرین آوانش لاب بدرین. بله. باش که عثمان وق هندی جار یا خود نو هندی جار زور جاریش لماوی ام چند سالانی که پروسه آزادی عراق رویدا و تا و کویستاش زور که دبینین بعض لهرمی سنت دکری یا خود بصره زور جار دلن بعضی دو بعض لو دکه که به تهرمی کی سر بخو استاج دوتری که ناصریاش به همانشی و حول بو ادا که بیت هرمی کی سر بخو نوری مالکیش ل وتکانی عباسی لو کردو یا خود لو چاو پیکوتنی که لای کیگلا تلویزیون کان کردوتی یعنی پدوایه اما به شویگ ل شوکان حولک به بو بهرم بونی ناصری و یان زوری گلا پارسگا کانی تریش نا پیمانی ما حول که راسته حزب سیاسی کان ملان سیاسی کان آوانه دستوردانی تکان آوانه وکو مالکی آماده پیدا دستوردانی درکی لوانه آمانجیان میبلام اگر راسته او خلق دوای هریم کی سر بخود کاتن خو شرم لکس ناکاتن آم بون من او خلق رجاء سر شقام دوای هریم دکان یعنی تا استا بلام جمالی نبود لهیش هتافک لهیش دروشمک که لروجانی رابردو تا استا باس لهریم کرابید باس لوا اوی کوان دوای دکان تنها دوای باشتر کدینی باری بجیوی حولاتیانی پارزگا کدکن یعنی پی مای او مسئله رنگ اماش حولک بیتن زیادتر او مسئله لگل یک تک حل یک بکن بوی بتانن تاراده یک توری خلق که داب مرکن نوا بوی بخلق برین که اگر هاتو او حریم درز بیتن او مترسیه که لسر یک پارچه خاک عراق و او کشی زور بو عراق درز دکاتو و یعنی آراسته خلق خوب پیشاندرکه بگورن بو برای مسئله کی سیاسی که خوش یاندزانن لم دوخه دا زور زحمت ابونه منا هرمک درز ببید لا عراق دا چونکه اوی که تا ایستا سید الموقف امریکا امریکا اشبه موشی ویگ لگل اوی عراقی که سقامگیر هبیتن عراقی سقامگیریش لو دا که حکومت اکی بهیس هبیت بهیش شویگ امریکا لگل اوانی عراق پارچه پارچه تر ببیتن اما پیم مای اما قناعاتی خوما اداره بادن ایستا لگل اوی و همو حوله کش داداتن همو پشگیری کش بو حکومتی کازمی دکات بو اوی که عراق کی سقامگیر درست ببیتن لماوی ده هاتو ده بتایبتی بو یا پی مای اما اشتک تراده کی رنگ آمانجی هندک حزب سیاسی بیتن یا هندک کسی سیاسی بیتن بو گورینی آرسته خو پیشاندره کن اگر نه پی مای خو پیشاندن تا استا باس لشتی و نکرا و به هیچ شیوه یک داوش اوش داوکاریان نبوه اوی که داواکاری کرده بیتن، اوی داوا کرده بیتن، مسئله نهشتنی گندالیه، مسئله دابین کردنی خدمت گزاریه، مسئله باشتر کردنی باری بجیوی حوالاتیان بود. باش، زور کد لکاتی نزیگ بونوی حلب جار نکن، هر یکی اگلو هیز سیاسیانه پناه بنابر رکاری جیاواز بوی جماور یا خود لانگرانیان بلای خواهنه
کوب کنو زیاتر جماورو خلکی له خویان کوب کنو پدوانی ام جوړ پشتیوان یانی لم کاتیا کباز لو کریو اند کاتیج دو تریک رنګ او هر جارنی کا پیوسته بکره رنګ کوي ته سالی آینده و امانه بشیګنین لا او حلمتانی که هر لیستا و رنگ دستی پی کرد بیه با اوی پشتیوانی جماور کن با او پیه که لال بجار نکانه هر یکی گلو لینانا دنگی زیادر بینن لکاتی که زور گلو لینانی که پشتیوانی لو جماورانا کن خواهن بجدارن لو حکومتی که استا هی بله اکید اما هو کارکا بلام اما هوی همو هوی کانی نیه اما یک لهو کارکانم ئێستا بۆ نمونە اگر تەماشای نەخشەی سیاسی عراق بکەین بۆ نمونە حزب کلاسیکەکان دەتوانین بەو معنا برین ئەوانەی کە دەسەڵات دارن تا ئێستا ترسێکیان لەوە هەیە کە دوای گۆڕینی یاسای هەڵبژاردن دوای ئەو خۆپیشاندەرانی مانگی تەشرینی ساڵی رابردوو ئێستا ڕەوتێک یان باسکێک لە عراق دروست بووە کە دەیەوێتن سنووری تایفی سنووری نەتەوی دەربازی کەتن امانه ترس لوایه که بونه مونه اگر هاتو اوانه که لجاده بونه خوبی شاندانیان کرده است حزب سیاسیان پی کناو نک حزبک رنگه اگر غلط نبم لسروی ده حزب سیاسی ایسا لو خلکه دروز بوه که لسال رابردو هات سر شقامو نارازی بو ایسا حزب ده صلاح درکان ترسیان لوه هیا اکید اما لسطاسر لگل او رایما که دبی برپس دابنین که دبی به هموشی وک هول بدن ده صلاح لدستی ندن چونکه پیش موایه اگر هاتو او حزبانی که نوی درز بون اوانی که ایستا پیامیان در بازکردنی سنوری نتوی و سنوری طایفیه لعراق دا هاتو بتوانن ده صلات ور بگرن لعراق پی مایشتکیش نامینید بناوی توافقی سیاسی که تا ایستا عراق لسری بنیاد ناوال دو زارو پینج و تا ایستا او جابوی رنگه او حزبانی که ایستا ده صلاتیان هیا نفوزیان هیا به هموشی ویک هول بدن تا حلب جاردنی دا هاتو پیگی خویان به حزب کن او جماوری که بو نمونه که پیوستیان پیا دنگی پی بداتن مسوگر بکن بوی بتوانن شون پیگی خویان را بگرن اگر نه لده صلاح دور خرانه و پی ما العراق هر حزبک لده صلاح دور خرانه و رنگ زحمت بیجاره کدی که بتوانید بیتا و ده صلاح چونکه اویل شقام ده گزاریتن اگر هندک بگرینه وش بو حلب جاردنی را بردو بینی من بجداری عراق عربی لحلب جاردنی را بردو رجه کی زور زور کم بو بلام ایستا رنگ دوای او گران کاریان دوای او شتانه که روی دال عراق دا پیمایا ام جاره رنگ چاره نوساز بیتم حلب جاردنه رنگ بونو من او خلقی کت نارازیه لجاده بگیانه کی وابیتن حول بداتن که بلانی کما خریطه سیاسی لعراق خریطه پرلمانی لعراق بگوریتن بلام اوش نمین تو آیا او حلب جاردنه که بریاره لمانگی دی امسال انجام بدریت یان نه بله برئیس عثمان باشقالی روزنامه نوز پاس بو درفتی به یمک بخشی برزان بردوامین لسر حوالکان پلمانتار کی عراق نامیگ